من کۆشیارم، هاوڕێکەم ناوی ڕێناسە. هەردووکمان بەیەکەوە پرۆژەی کۆناس riding مان هەیە کە لە ناوی هەردووکمان پێکهاتووە ناوەکە. کۆناس riding پرۆژەیەکی ئەسپ سوارییە لە سلێمانییە لە کونەماسی. کەوتۆتە ناو پرۆژەی نۆرث ئایلەندەوە. نۆرث ئایلەند دوو بەشە، بەشی ماتۆڕ سواری هەیە و بەشی ئەسپ سواری. ئێمە خاوەنی بەشی ئەسپ سواریەکەین. ئەم پرۆژەی ئێمە پێکهاتووە لە چەند چالاکیەکی ئەسپ سواری لە ناو پرۆژەکە و لە دەرەوەی پرۆژەکە، واتە گەشتی دەرەوەی پرۆژەکەمان هەیە و گەشتی ناو پرۆژەکەشمان هەیە. هەر کەسێک سەردانی ئێمە کات، ئەو کەسانی کە لە ئەسپ نازانن، زۆر کات هەنێک کەسە بۆ سەردانیان کردوین، زۆر کەسیش وتیان ئێمە نازانین ئەسپ سواری بکەین، ئێمە خۆمان لەگەڵیان نابووین، هەنێک تەمرینی سەرەتاییمان پێوتی کە چۆن خۆی بگرێت لەسەر ئەسپەکە یان چی بکا و چی نەکا و خۆمان لەگەڵیانا بووین. ئەو کەسانەشی کە ئەسپ سواری ئەزانن، پرۆژەی چۆنەڵێ offer ی دەرچوونمان هەیە، دەرچوون بۆ دەرەوەی ناو پرۆژەکە کە ئەویش ڕێگەیەکی سەعاتیە، ڕێگەیەکی زۆر خۆشە بەناو ئاو و سەوزاییە، گەشتێکی خۆش ئەکەین و لەگەڵیشیا هەچ کەسێک سەردانی ئەم پرۆژەیە کات کوخێکی بچووکمان هەیە خواردن و خواردنەوەی تیایە کە ئەتوانن گەشتیاران سوودی لێ ببینن و هەروەها لە بەشی ئەوبەریش ماتۆڕسواریمان هەیە کە عەینە شت گەشتیاران ئەتوانن سوودی لێ ببینن. ئەم پڕۆژەی ئێمە خەونی من و هاوڕێکەم بووە و زۆر سوپاس بۆ ئەو کەسانەی کە یارمەتیان ناوین و بۆ هەموو ئەو کەسانەی کە پشتگیریان کردوین کە ئێمە توانیومانە بگەین بەو خەونەی خۆمان. و زۆر زۆر خۆشحاڵین کە وەکو دوو خانم لە کوردستانا توانیومانە ئەم ئیشە بکەین و شوێنێکی بچووکی ئەسپ سواری بکەینەوە، هەم لە بەرەوەی خۆمان زۆر خولیامان و حەزمان لێیە، هەم لە بەرەوەی خەڵکیش بێ سەردانمان بکات. پرۆژەکە زۆر شتی بە ئێمە بەخشیوە، یعنی ئەوە دەستکەوتێکی باش بوو بۆ ئێمە، یعنی ئێمە توانیمان خۆمان بسەلمێنین کە وەکو دوو ئافرەت ئەو ئیشە بکەین. لە ڕاستیا زۆر زۆر کاتی کاتە ئەگرێ و زۆر زۆر شت هەیە ئەبێ بیکەی بە قوربانی ئەم پرۆژەیە، مەسەلەن لە کاتی خۆت و لە کاتی خێزانەکەت و مەجموعەیەک شت هەیە، بەڵام ئەتوانین بڵێین کە شتێکی زۆر گەورەی لێ نەسەندوینەتەوە ئەم پرۆژەیە، بەڵکو زۆر شتی پێ بەخشیوین و سوپاسی هەموو ئەو کەسانە ئەکەین کە پشتگیری ئێمان کردوە لە ئەوەڵ دەقەوە کە ئێمە لەگەڵ ئەسپا contact مان هەبووە و تاوەکو ئەم دەقەیە کە ئەوانەی پشتگیریان کردوین و خۆمان بە خۆشحاڵ ئەزانین کە ساحێبی ئەم پرۆژەین و زۆر سوپاستان ئەکەین و بەخێربێن ئێوەش.